زەماوەسا بەسەراتێکی خۆش هەیە لەسەر ئەو حوزرەی جەناوی مامۆسا ئەو کاتێک کە حوزرەکەتان پێداوە بزانام جارجارێ بڵێن ئەو مزەوەرە بەڕێزەکە لێرە بە بۆی پاک و خاوێن بێ زۆر دەرگاکەتان ئاسان بۆ ناکاتەوە جا ئەڵێ وابزانبێەوەش لە ئاخرا ناچارە بن بە هەر شازێ بۆ بچنە ژوورەوە بەڵام بەبێەوەی دەرگا بکەنەوە چۆن بووە ئەوە یاداوەرێکی زۆر خۆشە حیوانی پێشەوە حیوانێکی زۆر خۆش بوو حیوانێکی زۆر خۆش بوو بە تایبەتی بۆ هاوینان بەردەوام فێنک بوو ئەو درەختانی جارجار داری توی لێبوو داری گۆیژی لێبوو هەناری لێبوو گەڵامێوی لێبوو ترێی لێبوو قەیسی و ئەمانەی لێبوو فەقەکان زۆر حەزیانە کرد جارجار ئەوانش بچن سوودمەند ببن لەو میوەشتە دووهەمیش لە حیوانەکەیە سەعی بکەن چێکی شوێنێکی زۆر بێقڕە بوو هیچ کەسی بەسەرەوە نەبوو ئەم حیوانی پێشەوەیش تەنها دوو دەرگای سێ دەرگای هەبوو دەرگایەکیان لە ژووری حوجرەکەەوە بۆی ئەچووی دەرگایەکیان لە مزگەوتەوە دەرگایەکیان لە ماڵی مامۆستاوە دەرگای ماڵی مامۆستا کلیلەکە تەنها بەدەستی مامۆستا خۆی بوو مامۆستا لەوێەوە کە تەشریفی ئاهات کلیلە دەرگاکەی هەڵەگرت و ئاهاتە حیوانەکە و لێ ئاهاتە مزگەوت ئەم دوو دەرگایە کلیلەکان لای مجەور بوون هەم دەرگای حوجرەکەی داخست بوو هەم دەرگای مزگەوتەکەیشی داخست بوو ئیتر ئێمە بە هیچ شێوەیەک نەمان ئەتوانی ئیسفادە لە حیوانی پێشەوە بکەین مەگەر بچوونایە سەربان و لە سەربان و بچوونایە خوارەوە بە درەختەکانە ئەوش شتێکی ئاسان نەبوو لەبەرەوە فەقێ ڕوشمان نەهات عەرزی مامۆستا بکەین بڵێن ئەم دەرگامان بۆ بکەنەوە بە مجەورەکەمان کرد یەک دوو جار دامان بەگوێیان مجەورەکە قسەکەی لێوەر نەگرتین پێی وابوو ئێمە ئەچینە ئەو دی باخەکەی لێ تێگەدەین وەکو بڵێ وەزعی باخەکەی لێ دەشێ و ئەمانە فەقێکان کوتیان چی بکەین باشە وتم وەڵاهی من ڕێگە حەلێکم هەیە ئەم ڕێگە حەلە ئەویش ئەوەیە پەنجەرەیەکی گەورەی تیا بوو چوار تاک بوو لە خوارەوە سێ چوار شوشەی تیا بوون شوشەکان ئەو کاتە بە دەرمانێک هینەکانی هین کرابوو بەڵام ئاسنی لە پشتەوە نەبوو کوتم یەکێک لەم شوشانە کوتم چقۆیەکم بۆ بێن چقۆیەکیان بۆ هێنام دەرمانەکەم لێ کردەوە دەرمانی قەراخەکان شوشەکە ئیتر بەم خۆیە کرایەوە شوشەکەمان دەرهێنا لەو پەنجەرە چکۆلەوە کە یەک زەلامی پێ ئەچوینە ئەو دیوەوە ئەچوینە ئەو دیۆ یەکسەر شوشەکەمان پێوە ئەنا مجەورەکە کاتێک کە ئەهات سێری دەستیدا لە دەرگای مزگەوتەکە داخراوە دەستیا لە دەرگای حوجەی داخراوە دەستیا لە دەرگای ماڵی مامۆستا دەرگای ماڵی مامۆستا داخراوە اینجا لەسەر بانی مزگەوتی شەوە لە ماڵی مجەورەکەەوە دیار بوو ئەم فەقانە و لە کوێوە هاتوون زۆر پێی شتێکی عەجایب بوو ماوەیەک ئێمە بەم شێوە تا ئێساش بۆی کەشف نەبوو ئێمە چۆن لە چ شوێنێکەوە ئەچوینە ئەو حیوانە و سەعیمانە کرد دوایی کە زانی ئیشەکە لە دەستی دەرچووە هەم دەرگای مزگەوتەکەی بۆ کردینەوە لەسەر حیوانەکە ماڵی ئاوابێ هەم دەرگای حوجرەکەیشی هەم مجەورەکە ڕزگاری بوو هەم ئێمەش ڕزگارمان بوو